سڵاو، من ژێوار شاسوار لەگەڵتانام بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی فێرکاری دەربارەی چۆنێتی setup کردنی booth ەکانتان لە پێشانگای نێودەوڵەتی کاری ڕوانگە فڕەس ئۆنلاین، فەرموو با دەست پێ بکەین. سەرەتا بۆ چوونە ناوەی dashboard ی کۆمپانیاکان لە ڕێگەی ئەم لینکەوە کە لەسەر شاشەکە هەیە username و password ی کۆمپانیای خۆتان داخڵ دەکەن بەم شێوەیە. پاشان داخڵ دەبی بۆ ناو ئەم dashboard ە کە تایبەتە بە setup کردنی booth ەکانتان لە پێشانگای نێودەوڵەتی کاری ڕوانگە فڕەس 2020 ئۆنلاین. هەروەک دەبینن لە لای چەپی شاشەکەوە ناوی کۆمپانیاکە هەیە، home، ماڵەوە، company information زانیاری دەربارەی کۆمپانیاکان، downloads، ئەو ئەو لەم بەشەدا job seeker ەکان یان سەردانیکەرەکان بیانەوێ هەرچ فایلێکی ئێوە download کەن لێرەوە ئێوە دیزاینی ئەکەن و ئامادەیەکەن بۆیان. content type کۆمەڵێک بەشی جیاوازی تێ جێ ئەبێتەوە کە خۆتان ئەتوانن customize ی کەن واتە چۆنتان بوێت command بۆ شێوەیە دروستکەن لەسەر booth ەکانیان survey ئەتوانن ئێوە ڕاپرسی دروستکەن لەسەر booth ەکان representatives ئەو چەند کەسەیە کە وەڵامی خەڵک دەداتەوە وەڵامی سەردانیکەرەکان دەداتەوە تاوەکو چاتیان لەگەڵا بکەن لە messages هەموو ئەو نامانی کە پێتان ئەگا دەتوانن بیبینن لە business card management دیسان ئەو کەسانی کە سەردانی booth ەکانی ئێوەیان کردو ئێوە توانن زانیاری تەواویتان دەستکەوێت لە ئیمێڵ و ڕقم تەلەفۆنیان و ئەگەر ڕسمیان دانابێ ڕسمەکانیشیان و لە visitor و چاتا ئێوە زانیاری دەرباری ئەو کەسانی کە سەردانی ئێوەیان کردووە لە visitors پیشان دەدات و لە چاتیشا هەچ کەسێک چاتی لەگەڵ ئێوەیە کردبێ لەگەڵ representative ەکان یانی نوێنەرەکانی ئێوەیە ئێوە لێرە دەیبینن وەکو ئەدمین ئەم بەشە بەشی ئەدمینە سەرەتا لە home ەوە دەست پێ بکەین لێرەدا ئاماری یاخود سەرژمێری هەموو ئەو کەسانی کە سەردانی booth ەکەی ئێوەیان کردووە لە ماوەی ئەو چەند ڕۆژەی کە job fair ەکە بەردەوام دەبێت ئێوە دەیان بینن چەند کەس سەردانی کردووە لە ڕۆژی چەند بووە با بڵێن ڕۆژی نۆزدەی دە بیستی دە normal visitors سەردانیکەری ئاسایی 49 کەس بووە بۆ نمونە ئەوەی کە خۆی تۆمار کردووە چەند جار سەردانی ئێوەی کردووە چەند کەس سەردانی ئێوەی کردووە دوانزە کەس total 61 کەس ئەمە لێرانە هەموو ئامارەکانتان پێ نیشان دەدات بۆیە ئێوە دەتوانن هەر کاتێ ویستان سەیری بکەن بینە سەر ئەوەی کە چۆن ئێمە زانیاری دەربارەی booth ەکەمان ئامادە بکەین لێرەدا company name مان هەیە ناوی کۆمپانیاکەتان چۆن بێ بەو شێوەیە دەینووسن لۆگۆ ئەو فایلە هەڵبژێرن کە ئەتانەوێت لۆگۆکەتان پیشان بە بۆ منە من لۆگی خۆم دەکەم بەمە بەڵام تکایە ئاگاداری ئەوە بن هەر فایلێکتان نابێت لە دوو مێگابایت زیاتر بێ دواتر ئێوەتانێ ئەو ناوی کۆمپانیاکەتان بە چی خەڵک بیبینێ بۆ نمونە XYZ company location ەکەی کوێیە چ وڵاتێکە ناوی ئەوێش دەنووسین سلۆگانی ئێوە یاخود دروشمی ئێوە بۆ نمونە من لەسەر دەستگای ڕوانگە کردوومە یان پرۆژەی فڕەس کار دەکەین لە پێناو داهاتوویەکی باشتر ئەم بەشە زۆر زۆر گرنگە کە ئێوە add ی بکەن کە ئەویش لینکی ئەو welcoming ڤیدیۆیە دائەنێن کە یەکەم جار سەردانیکەرەکان سەردانی booth ەکەی ئێوە ئەکات ئەو لینکە دەبینێت بۆیە پێویستە upload ی یوتوبی کەن ڤیدیۆکانتان دواتر لینکەکەی لێرە دانێن ڕاستەوخۆ دواتر پیشانتان ئەم سەردانی کەرەکان کلیک لە booth ەکەی ئێوەکەن ڤیدیۆیەکی بەخێرهاتنە کە لینکەکەی ئەمێ لێرە ئێوە دایانێن و لەوێ پیشانیانایەت وبسایت company website وبساتەکەتان copy paste کەن لێرە لینکەکەی دواتر لە about ی کۆمپانیاکە یاخود دەربارە دەربارەی کۆمپانیا لێرانە نووسینەکە copy paste دەکەن هەروەک دەبینن لێرە باسی دەستگای ڕوانگەمان کردو vision و mission ی دەستگای ڕوانگەمان نووسیوە و لێرانەیە ئەو welcoming ڤیدیۆی کە دادەنرێت ئەگە بتەوێ بە چ ناونیشانە بێ بۆ نمونە نووسیمە بەخێر بێن بۆ دەستگای ڕوانگە فڕەس ئێوە لێرانەیە ناونیشانەکەی بۆ دەنووسن لە لای ڕاستی پەنجەرەکەوە ئەو contact و ئیمێڵی ئەو کەسیک HR ئەو کەسی کە پێ لە پەیوەندی ئەبێ لەگەڵ job seeker ەکان ئەینووسن واتە ئەم معلوماتانە پیشان دەدرێت بۆ سەردانیکەرەکان بۆیە گرنگە بە شێوەیەکی گشتی HR بێت یان هەر کەسێکی کە بەرپرس بێت لە بەدواداچوون و قسەکردن لەگەڵ کارخوازەکانە. من لێرەدا نووسیومە HR، ئیمێڵی خۆم نووسیوە لەگەڵ ڕەقەم تەلەفون و ئەدرێسی ئۆفیسی خۆمانم نووسیوە. لەم بەشەدا social media links ە، ئێوە چەند channel تان هەبێت، channel ی social media تان هەبێ بوونە فەیسبوک، تویتەر، لینکین، یوتوب، and ئینستاگرام، لێرە لینکەکانی دادەنێن. لە هەر دانەیەکە add کلیک لەسەر add دەکەی، لێرە لینکەکە زیاد دەکەی. بۆ نمونە من ئەم لینکە زیاد دەکەم جارێکی تر، پێی ئەڵێم ئەمە لینکی یوتوبە، بەو شێوەیە زیادی کرد بووم. ویان هەر لینکێکی کەتان هەبێ هینی ئەو channel انە کە ئەمە لەمانە دەگرێت، خۆی لەمانە دەگرێتەوانە، ئێوە زیادی دەکەن. ئەمە login information ەکەیە لە سەرتاتا کە من پێی داخل بووم، ئەتوانن خۆتان دواتر دەستکاری کەن بەو شێوەیە. لەم بەشەدا ئەو representative ئەو ڕسمی چەند کەسێک ئەتوانن هەڵبژێرن کە وەکو نوێنەری booth ەکە وەکو بەخێراتنی خەڵک دەکات. ڕسمی کوڕ و کچیشی تایە، خۆتان کێتان بە باش زانی کام ڕسمەتان بەلاوە جوان بوو ئەوەی بۆ زیان دەکەن. دواتر ئەمە booth ەکەیە هەڵبژێراوە بۆ کۆمپانیاکان. لەم booth ەیە چەند شاشەمان هەیە، با بڵێن یەک دوو سێ چوار پێنج شەش شاشەمان هەیە. هەرێک لەو شاشانە ئەتوانی لۆگۆ یان خود ڕسمی تایبەت بە خۆی تیادا بنێ. بۆ نمونە لێرانە من ئەم ڕسمە زیاد دەکەم، upload دەبێت. زۆر گرنگە ئەو فایلانەی کە زیادی دەکەن هیچی لە 2 مێگابایت زیاتر نەبێت، چونکم وەری ناگرێ و فۆرماتەکەشی لەم فۆرماتانە بێت زۆر باشە بێت. ئەتوانین screen ێکی کەش ڕسمی بۆ زیاد کەین بەو شێوەیە. دواتر ئەڵێن save and show. دواتر ئەم window یەمان بۆ ئەکرێتەوانێ. لێرەدا پێویستە وەکو job seeker خۆمان تۆمار بکەین، وەکو کارخواز خۆمان تۆمار بکەین تاوەکو بتوانین booth ەکەمان ببینین بەو شێوەی کە ئامادەیەکەین. من سەرەتا خۆم تۆمار کردووە وەکو کارخواز. لێرە ئیمێڵی خۆم داخلەکەم، password ەکەشم دەچم کۆپی ئەەکەم کە بە ئیمێڵ بۆم هاتووە پێشتر. لێرەدا تۆماری ئەەکەین login. ئەمە ئێستا وەکو کارخواز خۆم تۆمار کرد، ئەو ئێستا پاش سیانزە ڕۆژی کرد دەڵێ دەکرێتەوە، بەڵام لێرە جارێکی تر save and show دەکەم. ئێستا دەتوانم بەم شێوەیە booth ەکەی خۆم ببینم. سەرەتا ئەمە ئەوە بوو کە ڤیدیۆکەمان welcoming pop-up ڤیدیۆکە بوو، ڤیدیۆ بەخێراتن بوو، ئەتوانین play بکەین بیبینین، بەڵام من ئێستا لای دەبم بەم شێوەیە. وەکو دەبینن ئەها لۆگۆکانمان زیا بوو کە من لەولا زیادم کرد و لێرە زانیاری دەربارەی کۆمپانیاکەم دەبینم، لۆگۆم زیاد کردبوو، ناونیشانەکان وەکو HR و contact number و ئیمێڵ و ئەدرێس و about ی کۆمپانیاکە، دەربارەی کۆمپانیاکە و ئەمەش slogan ەکەمە و هەروەها ئەو channel ی social media کان کە زیادمان کرد بۆ نمونە فەیسبوک. لێرە کلیکی لێ یەکەم ڕاستەوخۆ فەیسبوکی دەستگای ڕوانگە دەکرێتەوە. واتە لەولا ئێمە هەر گۆڕانکاریەک بکەین دەتوانین ڕاستەوخۆ لێرە وەکو کارخواز وەکو یاخود سەردانیکەر بیبینین. لێرە ئەم command ی کەمان هەیە بۆ ئەگەر بمانەوێت نامەیەک بۆ دەستگای ڕوانگە بنێرین یان بۆ کۆمپانیاکە بینێرین، ئەوتە سەردانیکەرەکان ئەتوانن نامە بۆ ئێوە بنێرن. بەم شێوەیە نامەکەی خۆی دەنووسێت و دەینێرێ بۆتان. گەر بینەوە ئێرە دواتر دەچینە سەر بەشی سێم کە بەشی downloads ە. لە بەشی downloads ە کارخوازەکە کۆمپانیا هەرچ فایلێک زیاد بکە کارخواز دەتوانێت لە لای خۆی download ی کە. بۆ نمونە من پێشتر لە ڕێی add ەوە add ئەکەیت ناوی ئەو فایلێک کە ئەتەوێت upload ی کەیت و خەڵک download ی کا دواتر لە لای خۆی دەنووسی، description وەسفی دەنووسی و select ی ئەو فایلە ئەکەی. من پێشتر فایلێکم داناوە بەم شێوەیە و ناوی فایلەکەم ئەتوان دواتر delete و edit ی کەن لێرانە و ناوی فایلەکەی وش description ەکەیەتی. نووسین ڕوانگە فرۆس International Job Fair 2020 ئۆنلاین. ئەمە وەسفەکەیەتی. هەر کارێکمان کرد پێویستە لێرە لەبیرمان نەچێت save ی کەین بۆی گۆڕانکارێکە ببینین. ئەگەر بێمەوە سەر ئێرە یەک refresh ی ئێرە بکەین. ئەم icon ەمان هەبوو ئەمە ئەو file ە بوو کە upload م کردبوو من کلیکی لەسەر ئەکەم ڕاستەوخۆ download دەبێت ئەم وەکو سەردانیکەر وەکو سەردانیکەر ڕاستەوخۆ من توانم ئەم file ە ببینم جا ئێوەش ئەتوانن بروشوری خۆتان نامیلکە کەتەلۆگ هەر شتێکتان هەبێت کە بتانەوێت سەردانیکەرەکان download ی کەن لەوێ زیادی دەکەن لەو بەشە لە بەشی download و لێرەدا ڕاستەخۆ دەرەکەوێت ئەمەش بەشی download بەشێکی گرنگی ترمان هەیە کە ئەویش content ە content ئێوە بتانەوێ هەر command ێک یان دوگمەیەک زیاد کەن کە خۆتان customize ی کەن واتە خۆتان file ەکە file ەکە و ناوی دوگمەکە زیاد و کەمی کەن بیگۆڕن لێرە ئێوە بەدڵی خۆتانە بێت ئەویش زۆر زۆر ئاسانە لە بەشی add add زیاد دەکەی بۆ نمونە ئەنووسین ڕوانگە awards خەڵاتەکانی ڕوانگە لە بەشی type ە تۆ ئەتەوێ ئەو command ە چ ئیشێکە بۆ بکات یان function ەکەی چی بێت لێرە زیادیەکەی بۆ نمونە normal ئەتوانی file ێکی normal ی بۆ زیادکەی میدیا توانی ڕسم و ڤیددیو دابنیت لە banner و پۆستەرا پۆستەر یان banner دانێ accordion type ئەوەیە کە چەند file ێک ئەخیتە ناو چەند ئەخیتە ناو folder ێکەوانە دوکە دواتر پیشانتانێم نمونەم دروست کردووە لینکیشتان بوێ دایبنن لینک دانێن ئەمەیان بە دڵی خۆتانە بێ ئەتوانن ئێوە function ەکانی تاقی کەنەوە بۆ نمونە من ئێستا ئەمەوێت میدیا دابنێم یان ڤیدیۆ یان ڕسمێکی خۆمە زیادی دەکەم لێرە ئەکرێ با بڵێن ئەم لۆگۆی هەڵبژێرین و icon ە هەڵبژێرین icon ەکان زۆرە خۆتان چیتان بێ ئەوە هەڵبژێرن دواتر save یەکەین ڕاستەوخۆ ڕوانگە awards دێتە ئێرانە بەم شێوەیە من لێرە جارێکی کرد add ئەەکەم لێرە لە لەم بەشی content type تا توانیت تۆ edit ی کەیت و دەستکاری ئەو file انەکەی کە ئەتەوێ با بڵێن ناوی ڕوانگە awards ە description ەکەی ڕوانگە award 2020 guidance لێرانەیە multimedia type type ەکە تێ چی بێت تێ ڤیدیۆ upload کە یان image با بڵێن ئێمە image هەڵبژێرین لێرە ئەمە ڕێنمایەکانی خەڵاتەکانی ڕوانگەیە من upload ەکەمە ئێرە چاوەڕێیەکەم هەتاوەکو upload دەبێت دواتر save وەکو دەبینن لێرانە command ێکم دروست کرد بە ناوی ڕوانگە awards زانیارەکانی پێشکەشکردنی خەڵاتەکانی ڕوانگەم زیا کرد لێرە توانم delete ی کەم یاخود دەستکاری کەم یەمەوە سەر booth ەکە وەکو سەردانیکەر بزانم چۆن سەردانیکەرەکان ئەیبینن یەک refresh ی ئەەکەم سەیرەکەی ئەو icon ەم بۆ زیا بوو بە ناوی ڕوانگە awards ەوە کلیکی لەسەرەکەم زانیارەکەم پیشانەیات بەو شێوەیە واتە ئێوە بتانەوێت ئەمە ئەکرێت بەشی IT ەکانتان خۆتان بتانەوێت چ شتێک پیشانی سەردانیکەرەکان بن یان سەردانیکەرەکان چی ئێوە ببینن download ی کەن لینکی شەریکات دائەنێن لینکی پرۆژەکانتان دانێن چۆنتان بوێ لێرانەیە customize یەکەن ئەتوانن زیاد لە چەند دوگمەیەک لێرە add کەن لە بەشێکمان دروست کردووە بە ناوی job opportunities هەلی کارەکان تەبعەن گرنگە ئێوە هەر هەر کۆمپانیایەک یان ڕێکخراوێک بەشێکی هەبێ بە ناوی هەلی کارەکانتان بۆی ئێوە هەلی کارانی کە هەتانە کارخوازەکان بیبینن بەم شێوەیە بۆ نمونە من photographer م زیاد کردووە لەگەڵ employer outreach officer لەگەڵ project officer لێرە ئەگەر بمێ دانەی کە زیاد کەم بەم شێوەیە زیادی دەکەیت و job description ەکە یان content ی هەلی کارەکە لێرە زیادەکەیت و save ەکەی بەڵام من پێشتر دروستم کردووە بۆ نمونە employer outreach officer لێرە کە بمەوێت سەیرێکی بکەم edit ەکەین ئەمە ناوی position ەکەیە ناوی ئەو دەرفەتی کارەیە لێرانەش وەسفی کارەکە job description ەکەیم نووسیوە دەتوانم سەیری کەم save ی ئەەکەین یەمەوە وەکو کارخواز سیرکەم refresh ێک ئەەکەین ئەو pop-up ڤیدیۆیە لە هەموو کاتێکە کە سەردانیکە کلیکی لێکا پیشانی ئەیات لە job opportunities ئەمە type ی accordion ە چەند file ێکم پیشان ئەیە لە یەک command ە بۆ نمونە employer outreach officer لێرە job description ەکەم پیشانەیەت بەم شێوەیە واتە لە content type ە بتانەوێ هەرچیەک دروستکەن بە ئارەزووی خۆتان ئەتوانن دروستی کەن بۆ نمونە upload ی ئەتوانن command دروستکەن بە ناوی upload your CV واتە ئەو job seeker انە کە سەردانی ئێوە کەن CV خۆیان upload کەن. بۆ ئێوە type ەکەی و کاتە لە جاتی accordion type ئەتوانی type ی normal هەڵبژێری تاوەکو ئەوان CV ەکانی خۆیان upload کەن بۆ ئێوە. بەشێکی ترمان هەیە بە ناوی survey کە ئەتوانن ئێوە ڕاپرسی دروستکەن لەسەر booth ەکانتان تاوەکو سەردانی کەرەکان وەڵامی ڕاپرسیەکانتان بنەوە کە بەشێکی زۆر گرنگە ئێوە توانن کۆمەڵێک ڕاپرسی زۆر باش بکەن لەگەڵ ئەو سەردانی کەرانە کە لەوانەیە چەند سەردا زیاد لە هەزاران سەردانی کەرتان هەبێت معلومات یان لێوەربگرن یان ڕاپرسیان لەگەڵا بکەن گەر بتانەوێت دانەی کە زیاد کەن بەم شێوەیە ناوی ڕاپرسیەکە ئەنێی زمانەکەی عەربی بێ ئینگلیزی بێ یان کوردی بێ دواتر یەک بە یەک پرسیارەکان زیاد دەکەیت و دوات لە کۆتاییدا active یەکەی واتە کارایەکەی بەڵام من پێشتر دانەیەکم دروست کردو وەکو نمونە لێرە edit یەکەین بۆ نمونە ناومان ناوە job opportunity in Kurdistan دەرفەتی کار لە کوردستان کۆمەڵە پرسیارمان کرد ئایا تۆ کارمەندی یان کارمەند نیت ئەو لێ وەڵامی خۆی بە yes و no ئەیاتەوە وەک پرسیارەکانی کەمان ئایا قورسترین تەحەدی یان challenge چییە لە دۆزینەوەی کارێکی باشە کۆمەڵ اختیارمان بۆ زیاد کردووە ئەوان وەڵامی خۆیان ئەیەنەوە لە دواترا save ی ئەکەین ئەم survey یش دواتر ئەچێتە سەر booth ەکانتان و کارخوازەکان دەیبینن بەشێکی تری گرنگمان هەیە بە ناوی Representatives نوێنەری کۆمپانیاکانی ئێوە لە نوێنەری کۆمپانیاکانی ئێوە ئێوە ئەتوانن هەتاوەکو پێنج نوێنەر زیاد بکەن بەم شێوەیە name ی کەسەکە کێ ناوی کەسەکە کێ بۆ نمونە ژێوار قادر ئیمێڵەکەی دەنووسی phone number ئەتوانی ڕسمێکی هەڵبژێریت با بڵێن ئەم ڕسمە هەڵبژێرین دواتر username ئەتوانی بە ناوی زێت زێت چوو بێت username ەکەی password ەکەی یەک دو سێ چوار پێنج بێ کە من ئەمەم save کرد ڕاستەوخۆ ئیمێڵێک بۆ ئیمێڵەکەی من یەت ئەڵێ تۆ کراویت بە representative لەو کۆمپانیایە با بڵێ لەلایەن ئەم کۆمپانیایەوە بەم شێوەیە ئیمێڵەکەم ڕاستەخۆ بۆ هات کە چی تایە لینکێکی تایە کە ئەم دوگمە سوورەیە لەگەڵ username و password ەکەی خۆم ئەمە ئەچێتەوە بۆ کارمەندەکانی ئێوە یان نوێنەری نوێنەرەکانی ئێوە کە لە ڕۆژی job fair ەکەیە وەڵامی کارخوازەکان ئەیەنەوە لێرە کلیک لەسەر و دوگمە سوورە ئەکات ڕاستەوخۆ داخڵی ئەو window ی ئەبێ کە قسە لەگەڵ سەردانیکەرەکانە ئەکات بۆ نمونە ئەنووسین سڵاو ئەتوانێت قسە لەگەڵ سەردانیکەرەکان بکات کە لە ڕۆژی job fair ەکەیە سەردانی ئەو booth ەی ئێوە ئەکەن ئەمە وەکو نوێنەر ئەم بەشە زۆر زۆر گرنگە کە بەڕوونی بۆ کارمەندەکانی خۆتانی ڕوونکەنەوانێ کە چۆن وەڵامی سەردانیکەرەکان ئەیەنەوە بەو شێوەیە کە باسمان کرد. ئەگەر بینە سەر بەشی messages لێرانەیە هەموو ئەو نامانی کە بەدەستمان ئەگات لە ماوەی job fair ەکەیە لێرانەدا پیشان ئەدرێت لە business card ا ئەو کەسانی کە سەردانی booth ەکەی ئێوەیان کردووە هەمووی ناو و زانیاریانی لەسەر بێت لە چ شارێکەوە بوون چ ڕەگەزێک بووە ئیمێڵەکەی ئەنووسێ لەگەڵ تەمەنیە ئێوە دواتر ئەتوانن ئەم file ە export کەن کە export تان کرد بە file ێکی Excel download دەبێتە سەر لاپتۆپەکانتان و لە visitor یش بە هەمان شێوە سەردانیکەرەکانی ئێوە کێ بووە ئەتوانن download ی کەن بەو شێوەیە بە Excel file ێک download دەبێت بۆ ئێوە لە بەشی چاتیشا دەتوانن سیرکەن بزانن کێ سەردانی ئێوەی کردووە ئەو کۆنتترۆلی ئەو کەسانە بکەن کە چۆن قسە ئەکرێت لەگەڵ سەردانی کارەکانیان کارخوازەکانە هەموویتان پیشانەیەت بە شێوەیەکی گشتی ئەم چەند function ەمان هەبوو لە dashboard ەکەیە و ئەگەر لە browser ی Google Chrome ە زانیتان هەنێ. function هەبوو ئیشی نەکرد کاری نەکرد ئەتوانن browser ی کە بەکاربێن وەکو Microsoft Edge یان فۆکس هەرچ browser ێکی کە هەبێت یان Internet Explorer لەوێ بیکەنەوە لەوانەیە هیچ کێشەیەکتان بۆ دروست نەبێت جاری وایە لە هەنێک browser ە ڕەنگە هەنێک command ئیش نەکات بەڵام هەرچەند لێرە هیچ کێشەیەکمان نییە بەڵام گەر تووشی هەر کێشەیەک بوون لە browser ێکی کە بیکەنەوە. سپاس بۆ بەشداریکردنتان لە پێشانگای کاری نێودەوڵەتی ڕوانگە فڕەس. بۆ هەر سەرنج و تێبینییەکتان تکایە پەیوەندی بکەن بە ژمارە تەلەفۆنی 103 02 22.